bajarê Glasgow, Scotland, ay bi rêya Skype Dr. John McDonald, ew ê bi mereba bavekî zindî, bi rêveberê korbenda cîhaniya Scotland ye. Doktor, avdemiya baş hilbijartin û çi bandoriyê li hevkêşiyên siyasiyên Brîtanyayê bike? کاتی ایوش باش دکره پزاره که دوباره که دو لیگه یعنی و چه جدایی هیل بجارتن و ویجاری و چه به گوارتن جالی سیاسی و آبوری وش بوی بریتانیا؟ زۆر ئەستا بە لە ئێستاوە بڕیارە لەسەر داهاتوو بدەین. هەر یەکێک لە خەڵکی ئەم وڵاتە بیرڕایەکی جیاوازی هەیە. لە هەمان کاتدا پێشبینیەکان زیاتر بەلایەنی ئەوەدان کە پارتی کۆنسەرڤاتیڤ لەوانەیە لە پاش بدات، لەوانەیە بەرەو دواوە بڕوات و زیاتر دەنگەکان ئاماژە بە بردنەوەی پارتی کار دەکەن. و خەڵک زۆر دەڵێن کە جەرمی کۆربن سەرکردەی پارتی کار ئەم دواییانە دەنگێکی زۆری کۆ کردەوە و جەرمی کۆربن پشتگیرێکی زۆری خەڵکی ناوچەکەی بەدەستێناوە. یعنی ژی بۆی سکۆتلەندییان چی گرنگی هەیە بێ هەڵبژاردنێ؟ ئەم هەڵبژاردنانە بۆ سکۆتلەنداش گرنگی خۆی هەیە، چونکە سکۆتلەندیەکان زیاتر بیر لە داهاتووی خۆیان دەکەن و زیاتر بیر لەوە دەکەنەوە کە لە داهاتوودا بەرەو سەربەخۆیی هەنگاو دەنێن. بۆیە سکۆتلەندیەکان وەکو هاوشێوەی بەریتانیەکان ڕوویان لە سندوقەکانی دەنگدان کردووە و ئەوان لە ئێستاوەچیان لە هەڵبژاردنێکی دیکە هەیە کە لەوانەیە زۆری پێنەچێت و هەموو پارتەکانی سکۆتلەندەش بە هەمان شێوە باخی و گرنگی زۆر بەم هەڵبژاردنە دەدەن و لەوانەیە سکۆتلەندەکان تەنیا بەسەر بەخۆیی بوەستن. چەند ڕۆژێن دەرباز بوویدا چەند ئێرشێن تودا ژوان چێ بوون لە بەریتانیایە؟ یعنی بانگەشەیە پارتیان ژی ئەینەن گەلەک گرنگیدا پرسە ئەولەهیە. بڕاستی ژی خەڵکی بەریتانیا یەکەمین تشک و پێ بفکرن ئەولەهیە یان ژی ئابوورییە خۆ پێش بخەن. بەڵێ، بەشەیەکی گشتی ئەم هێرشانە کاریگەری زۆریان هەبووە. بەڵێ، وەکو ئاماژەم پێکرد کە پێویست بوو بۆ بەڕێز سەرۆک وەزیران بە دەنگێکی بەرزترەوە خۆی لە بەرچاوی خەڵک دەربخات، چونکە ئەم هێرشانە زیاتر چانسێک بوون لە بەرژەوەندی سەرۆک وەزیران بوون بۆی دەنگی خۆی بەرز بکاتەوە و پشتگیری زیاتر بەدەست بێنێت بۆەوەی بانگەشەکانی خۆی فراوانتر بکات. و ئەمە کاردانەوە لە نێو سەرکردە و وەزیرانی نێو پارتی کۆنسەرڤاتیڤدا دروست کردووە و پێمان وایە کە سەرۆک وەزیران هەر شتێک لە بەریتانیا ڕوویدا بێت زیاتر دەستی سەرۆک وەزیرانی تێدا بوو، ئەو هۆکاری ئەم کاریگەریانە بوونە. بەڵێ، هەرچی کاریگەری ئەم هێرشانەیە لەسەر پارتی کار، پێمان وایە کە پارتی کار بووەتە تەحەدایەکی گەورە لە بەردەم پارتی کۆنسەرڤاتیڤ و بەلای زۆرێک لە خەڵکی بەریتانیاوە پارتی کار چارەسەرە بۆ چەندین کێشە. بۆیە من پێم وایە کە سەبارەت بە ڕەوشی ئەمنی لە بەریتانیا گۆڕانکاریی ئەوە ڕێڤەبەری کۆربەندە جیهانیە سکۆتلەند داینە هایەوە هەیە کو لە کوردستانێ، لە باشووری کوردستانێ و گشپرسی بێتە ئەنجامدان. لە گۆری وە کیژان پارتیە نەها دە هەڤڕکێ هەڵبژاردنێدا بێتر ژی بۆی کوردان هەڤاڵە نێزیکێ وێ پشتگیریە سەرخۆبوونە کوردستانێ بکە؟ پرسیارەکە دووبارەکەی تۆ زەحمەت. یعنی هایەوە هەیە حکومەتە سەرکردایەتیە سیاسیە کوردستانی بڕیاردایە 25 ئەیلۆنێ گشپرسی ئەنجام بدە ژی بۆی سەرخۆبوونێ.
لگوری و او پارتین کو ایرو هل بجارتن آندانا لبریتانی کجام بیتر و پشگیری بکش بوی سرخ بونه اما پسیاره کی زور زحمت ام اس سی ام پارتا لماوی رابر دویا ترسی کی زوری لاوها بو که سکوتلند لولاتا که دیابیتا و زوری کلا پارتا کان و سرکردکانی ام ولاتا دنگی خواه خصوطا پال دنگی سر بخوی و دیابونه و من پیم و که رای دیاواز لنه وان ام سرکردانه هست سبارت به پشگیری کردن ل ناوچه یکی وکو هرمی کردستان پیم وای که لوانه پشگیری زارش بخانه جر هرمی کردستان امش باو پی که چشتی زار لیر چوله نیم دکتر جان مکدونالز برای وبری کربند جهانی سکوتلند های برای سکایپ جه گلاسکو مرابوی گلک سپاس